ئێمە ئەمە بزانین پێش هەموو شتێک کە مۆنتاژ ڕا پەیوەندیەکی ڕاستەوخۆی لەگەڵ سناریۆ و دەرهێنان هەیە. یانی گەر سناریۆیەک هەڵە بێت یا دەرهێنانەکە هەڵە بێت، مۆنتۆر ناتوانێت زۆر شت بکات، هەرچەندە توانێت گۆڕانکاریەک لە سناریۆ بکات، بەڵام دەستی ئەو نەکراوە نییە، وەکو وایە کە تۆ قوماشێک ببەی بۆ لای بەرگدوورێک، بە پێی میتراژی ئەو قوماشەی تۆ توانێت شتت بۆ بدوورێ. هەر بۆیە مۆنتێریش بە پێی ئەو شتەی کە تۆ ئەو مەتریاڵانەی کە لەبەر دەستی دائەنی ئەتوانێت لە واقع فیلمێک یا دێکۆمێنتاریەک یا شتێک بۆ ئێوە بەرهەم بێنێت. با بین سەرەتا باسی ئەمە کەین وشەی مۆنتاژ لە کوێوە هاتوو. وشەی edit پێش هەموو شتێ بزانین وشەیەکی ئینگلیسیە بە مانای پێداچوونەوە. خودی وشەکە بۆ ئێمەی دەرەخا کە ڕوانینی بریتانیایەکان یا ئینگلیسی زمانەکان بۆ مۆنتاژ چییە بۆ وشەی edit. بەڵام وشەی مۆنتاژ لە وشەی مۆنتەوە هاتووە، مۆنتە وشەیەکی یونانییە بە مانای چەسپاندن و سەریەککردن یانی ڕێکخستنەوە، کە دوای ئەو چووە نێو شانۆ بۆ میزانسێن و بۆ یەکخستنەوەی دێکۆرەکە و جووڵەکان، وەختێ ئەمەیان یەکەخستەوە ئەیانکوت مۆنتاژمان کردوە لە واقع. ئەمە هاتە ناو سینەما، هەر بۆیە مۆنتاژ لە واقع ئەو جۆرەی کە بەلای بریتانیایەکانەوە زۆرتر گرینگی پێدرا، لای فڕانسی زوانەکان یا یونانیەکان ئەونە گرینگی پێ نەدرا بەو مانایە، هەرچەند زۆر زۆر گرینگە، بەڵام وڵاتهای ئینگلیسی زمان وەکو دەرهێنەری دووەم چاو لە لە واقع editor ەکەن یان مۆنتێرەکەن. هەر بۆیە ئێمەش لێرە ڕاستەوخۆ باس لەسەر ئەمە ئەکەین کە editor 100% دەرهێنەری دووەمی فیلمە، کەسێکە کە ئەتوانێت چیرۆکی فیلمی تۆ بگۆڕێت، کەسێکە کە ئەتوانێت دەستکاری گرتەکانی تۆ بکا و ئەتوانێت ئەو شتانەی کە تۆ بەلاتەوە گرینگە بیسڕێتەوە و یا داینێت. هەر بۆیە ئێمە ئەتوانین ئاوا بڕۆینە نێو بابەتی مۆنتاژەوە. کەسێک کە ئیشی مۆنتاژ ئەکات 100% ئەبێت زانیاری لەسەر سناریۆ و لەسەر دەرهێنان بێت. ئەگە ئەم دوو شتە بە باشی نەزانێت تێناگا کە چۆن ئەبێ cut ەکان بکات. ئا لێراوە دینە نێو بابەتەکەمان کە دەرهێنەر مۆنتێر دەرهێنەری دووەمە و زانیاری لەسەر سناریۆ و لەسەر دەرهێنان هەیە. بەو زانیاریەوە ئێمە ئەمڕۆ دین باسێک لەسەر مۆنتاژ ئەکەین. یەکەم شت ئێمە بزانین مۆنتاژ ستایلی زۆری هەیە، هەرچەند ئەم باسانە کە کراوە edit ی ئایزنشتاینی یا edit ی پودفکینی یا ماژوخینی لە واقع کلۆشۆفی و ئەمان، بەڵام ئێمە دین باسێک لەسەر ئەمە ئەکەین کە چۆناو چۆن ئەتوانین لەمانە تێپەڕین، چون هەرچی ئێمە باسەکەین باسمان لەسەر ئەم سێ چوار بابەتەیە، A بێ ئیزافەی B ئەکاتە C ئایزنشتاین، یا مۆنتاژی ساختاریەک کە ئەیانکوت کەسێک کە مەسەلەن ئاوا سەیرەکات ئێمە cut ئەدەین بە مەسەلەن بایەیەک سوپ دانراوە یا فاسولیا دانراوە یا هەرچێ خواردنێک دانراوە، ئەمە بە بێ ئەمەی کە پەیوەندیەکی بێ ئەمانکوت چیە؟ ئەمانکوت ساختاریە یا پێکهاتەییە. بۆ؟ چون هینی بۆ ئێمە دروست ئەکرد لە واقع مانای ئەمەی بۆ ئێمە دروست ئەکرد کە ئەم کابرایەی کە لەوێ ڕاوەستاوە برسیەتی. یا شێوازەکەی پۆدێفکین کە A بە ئیزافەی B ئەیکردە AB. ئێمە لەوانە تۆزێ تێئەپەڕین دینە ئەسڵ بابەتەکان، سینەما و مۆنتاژ. ئەمە باسێکە کە من ئەمەوێ لەسەری باسی بکەم و ئەنوائی جۆرەکانی مۆنتاژ باس کەم، cut ەکان باس کەم و دوایی بێم لەسەر چۆناوچۆنی جوانی ناسی ئەمانە قسە بکەین. یەکێک لەو شتانەی کە ئێمە ئەوەڵ با بزانین کە جیاوازیەک بینی سینەما و کلاسیک و مۆدێرن و پۆست مۆدێرن هەیە، بەو جیاواز بە پەیوەندیەکی قوڵیش بینیان هەیە، ینی جیا لەوەی کە جیاوازن پەیوەندیەک هەیە. پێشەکی زۆر کورت باسی ئەم سیانەتان بۆ بکەم وەکو editor ێک بزانە کە چۆن دەستی پێ بکەی. سینەمای کلاسیک بە extreme long shot ەوە دەست پێ ئەکات و master shot ەکان 100% گرینگن لە ناو ئەمانە. یانی چۆن؟ بە یەک دانە extreme long shot فیلمهای کلاسیک دەست پێ ئەکات و بە extreme long shot فیلم تەواو ئەکات و لە ناو مەشهەدەکانیشا حەوڵیان ئەمەیە کە کۆتایی مەشهەدەکانیان بە نەوای master نەمای یا shot shot ێکی master shot ەوە تەواوی کەن بۆ ئەمەی کە ببێتە پاساژی مەشهەدەکان و هەناسەیە دروست کەن. ئەمە لە مۆدێرنەکان و پۆستمۆدێرنەکاندا زۆر کەمتر ئەکرێ یا ئەتوانین بڵێین ناکرێ بەو مانایە. بۆ؟ چون سینەمای مۆدێرن لە واقع بە پرسیار و جواب دەست پێ ئەکا. ئەمە ئیشی editor ە. هەرچەند ئەبێ دەرهێنەر ئەم گرتانەی بۆ کردبێ بەڵام editor ە ئەمە دەست پێ ئەزانێ چۆن بیچنێ. چۆن؟ سینەمای مۆدێرن بە پرسیار و جوابەوە فیلمەکانیان دەست پێ ئەکەن. چۆن ئەکەن؟ گرتەیەک دەن لە پشت سەری یەک نەفەر، دوای ئەو سەعاتەکەی دەستی نیشانە دەن، دوای ئەو لە پشت سەرەوە نیشانە دەن ئەچێتە ژوورێ و لە کۆتایی مەشەدەکە لە دەستپێکی ئەو شتە دەموچاوی بە ئێمە نیشانە دا و لە کۆتایی شار بەم شێوەیە کە فیلم تەواو بێت بەشێک چیرۆک زیادی ئەدا لە شار و ئەیانەوێ بە ئێمە بڵێن ژیان هەروا بەردەوامە. بەڵام پۆستمۆدێرنەکان لە close-up ەکانەوە فیلم دەست پێکات جیاواز 100% لەگەڵ کلاسیکەکان. کلاسیکەکان کوتمان بە مەسیرەوە دەست پێکات بەڵام پۆستمۆدێرنەکان بە نەمایەکی گرتەیەکی close ەوە دەست پێکەن و لە کۆتایی فیلمیش هەر بە close تەواوی ئەکەن بەڵام دەنگێک لە دەرەوە دێت و کەسەکە نێو بەر کامێراکە چۆڵەکات و هەر لەناو ئەو close ە دێتە دەرەوە. ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە بزانین سێ ستایلەکە سێ جۆر edit ی جیاوازی ئەوێت. کە ئەوەمان زانی ئێمە هەرچەند بەڕای من ئەبێ بەشی دەرهێنان ئەونە تەواو بکرێت کە مۆنتێر بتوانێت بە ئاسانی ئیشی edit ەکەی بکات چون ئەبێ ئەونە زانیاری لەسەر دەرهێنان ببێت کە بێتە بەر با باسی edit کا بەڵام ئێمە بەو مەرجە ئەو قسانە ئەکەین کە تۆی editor دەرهێنان ئەزانیت. ئێستا با بڕۆینە سەر ئەمەی کە دەرهێنان یەک دانە لەواقع ستایلەکەی وەرگروە لە دەرهێنەرەکە یعنی editor ەکە وەری کردوە ستایلەکانمان چییە؟ پێشەکەی بزانن پەیوەندیەک هەیە بینی دووربین و کاراکتێرەکەی ئێمە. ئەم پەیوەندییە وا نییە تۆ بتوانی بیپچڕێنی یا کوونێ لەت و کوتی کەی. یا فیلمی داستانی یا چیرۆکی لەگەڵ دێکۆمێنتاری ستایلەکانیان جیان بۆ edit کردن. من ئەمەوێ باسی ئەمەتان پێشتر بۆ بکەم پێش ئەوەی بڕۆینە ناو مۆنتاژەکە. یا کامێرا زیاتر لە کاراکتێرەکەی ئێمە زانیاری هەیە. ئەمە لە فیلمی چیرۆکیە ئێمە کەڵکی لێ وەرەگرین چۆن پێش ئەوەی کە مەسەلەن چۆن ئەکەوێتە پێش کاراکتێرەکانمانەوە تۆی editor ئەبێ ئەمانە ڕاگری مادام دەرهێنان لە découpage ە ڕایگروە تۆش ئەمە ڕاگرە لە edit ەکەتا چۆنە کەسێک ئەیەوێ هەستا لە ماڵەوە بڕواتە دەرەوە قەمسەڵەکەی نیشانەدەم کە هەڵواسراوە یانی زووتر لە دەسەکە کە دێتە ژوورێ هەڵیگرێ من کاتەدەم ئەو نیشانەدەم دوایی دەستێک دێ کامێرا ئەکەوێتە پێش کەسایەتیەکەوە زانیاری هەیە ئەمە بۆ کوێ نابێ ئەمە بۆ فیلمی دێکۆمێنتاری نابێ دێکۆمێنتاری ئەبێ بکەوێتە دوای کەسایەتیەکەوە بۆ چون ئێمە ئەمانەوێت دەری بخەین کە ئەمە دێکۆمێنتاریە واقعیە و منی کامێرا من یا منی دەرهێنەر زانیاریم زیاتر لەو نییە هەر بۆیە ناکەومە پێش کاراکتێرەکەم ئەمە بزانین کە ئەگەر دەرهێنەر ئەمەی داناوە وەکو ستایلێک تۆش ئەبێ لە edit ا ئەمە ڕابگری. دووەمینیان ئەمەیە کە وتمان کاراکتێر کەمتر لە کامێرا ئەزانێ. کامێرا مەبەستمان کێیە؟ مەبەستمان خولقێنەری بەرهەمەکەیە، دەرهێنەرە. لێرەدا کامێرا کەوتووەتە یانی کەمتر لەوە زانە ئەکەوێتە دوای کاراکتەرەکەمان. لە فیلمی دێکۆمێنتاریە زۆر جواب ئەداتەوە، لە فیلمهای ڕیالیتەی کۆمەڵایەتیە زۆر جواب ئەداتەوە. و سووەمینیان کە فیلمهایەکن کە ئێمە قارەمانی پێ دروستەکەین، کامێرا لە خزمەتی کارەکتەرایە، نە دوای ئەکەوێ نە پێشی ئەکەوێ، چی ئەو هەڵسوکەوتەکە لەگەڵ ئەو ئەڕواتە پێشەوە. ئەمە وەکو ئەمەیە کە بڵێین فۆرمێک لە. دەرهێنەرەوە دراوە بە ئێمە. هەرچەند هەر ستایلێک لە سینەما فۆرمی edit ەکەشی جیاوازە. مەسەلەن لە فیلمی کۆمێدیا تۆی بینەر ئەبێ کارێک کەم بینەر زیاتر بزانێت لە کاراکتێرەکەمان. مەسەلەن پێستی مۆزێک کەوتووە من پێشەکی ئەوە نیشانەدەم بۆی کە بینەر بزانێت و کە کەسەکەمان ئەچێت هەڵەکەوێت و یا پای هەڵەخلیسکێت و ئەکەوێت یانی بە پێی ستایلەکان شێوازی edit ی ئێوەش ئەگۆڕدرێت ئینجا کە ئەمەمان زانی با بڕۆین باسێک لەسەر ستایلەکانی مۆنتاژ بکەین ستایلەکانی مۆنتاژ چین ئەسەن جۆرەکانی مۆنتاژ چین یەکەمینیان مۆنتاژی ڕاستەوخۆیە. مونتاژی ڕاستەوخۆ چۆنە؟ مونتاژی ڕاستەوخۆ یانی ئەمەی کە بەبێ ئەمەی کە تۆ لە transition ەکان یا لە شتێکی effect ێکی یا لەواقع تەسویری کەڵک وەرگری بە کاتەکان چیرۆکەکەت ببەیتە پێشەوە. بەمە ئەڵێین مۆنتاژی ڕاستەوخۆ. کە بە پێچەوانەی ئەوە دووەمینیان ئەبێتە مۆنتاژی ناڕاستەوخۆ. مۆنتاژی ناڕاستەوخۆ مۆنتاژێکە کە یارمەتی وەرەگرێ لە transition ەکان، لە effect ەکان. بەم مۆنتاژە ئەڵێن مۆنتاژی ناڕاستەوخۆ. خەریکی ناڕاستەوخۆ گرتەکە ئەگۆڕین ئێمە. ئەمە دوو. سووەمینیان مۆنتاژی پێکهاتەییە یا بڵێن ساختارییە، سڕینەوەی بەشێک لەو شتانەی کە پێویستمان پێ نییە بەبێ ئەوەی کە دابڕانێک ڕوو بدات. ئەمە زۆر گرینگە، یانی editor ە بێ ئەمە زۆر بە باشی بزانێت. ئێمە یەک شتمان هەیە پێڵێن cover shot. Cover shot ەکان چین؟ یانی لە مۆنتاژی پێکهاتەیی لە cover shot ەکان ئێمە کەڵک وەرەگرین یا چی؟ یا لە زەمەنی نمایشی ئەمانە ئەمێ باسی کەم کە چۆناو چۆنە. Cover shot ەکان چین؟ Cover shot ەکان بەشێک لە شتێک ئەبڕی بەبێ ئەوەی بینەر پێی بزانێت. چۆن؟ مەسەلەن من ئێستا سەرم کورسیە دانیشتووم ئێستا لەو کامێراوە تۆ من ئەبینی کە ئەگەر بمەوێ بکەومە دواوە باشە هەر ئەوەی کە تۆزێک ئەچمە دواوە کامێرایەکی کە لە پشت سەرمدا نە کە لەسەر ئەرزەکە گردوێتی من ئەکەومە نێو ئەو کامێرایە ئەو بینە کە ئەبێتە لە کەوتنەکەم یعنی بە دوادا بە دوادا ئەچم ئەو بینە ئەبڕی ئەو بینە پێڵێن ئەمە پێڵێن cover shot cover مان کروە دامان پۆشیوە یا کەسێک لە ماڵەوە دێتە دەرەوە تۆ پێویست ناکات نیشان دەی لە قاتی بیستەوە دێتە خوارەوە درگای خوارەوە ئەکاتەوە ئەڕوا سواری سەیارە ئەبێت و ئەڕوات و ئەڕ تۆ ئەتوانی ئەمە بەشێکی ببڕی چۆن ئەیبڕی؟ درگای ماڵەوە ئەکاتەوە دای ئەخا کات درگای سەیارەکە ئەکەیتەوە. و ئیتفاقەن زۆر کاتێکی جوانیش دەردێت کاتێکە کە لەسەر زەربە ئەکرێت کاتی زەربەیی کە دوایی لە بەشی کاتەکانا من باسی ئەکەم زۆر جوان ئەتوانێت ڕیتمی فیلمەکەت خۆش بکات من دوایی باسی ڕیتم و تێمپۆتان بۆ ئەکەم چون زۆر گرینگە یعنی دەرهێن editor ێک کە نەزانێت چۆن ڕیتم و تیمپۆ لە فیلمەکە ڕابگرێت ئەو فیلمە بە ڕای من فیلمێکی دروست دەرنایە با بگەینە بەشەکان لە بەشی ڕی مۆنتاژەکانە باسی ئەو بەشەشتان بۆ کەم. دوای ئەوە چوارەمین دانەمان ئەبێتە چی؟ ئەبێتە مۆنتاژی بەردەوامی کە لە فارسیا بێتە تەداوم. مۆنتاژی بەردەوامی چییە؟ مۆنتاژی بەردەوامی ئەمەیە کە یەک دانە ڕووداو بە بێ دابڕان ئێمە edit ی ئەکەین بەڵام ئەو پێکهاتە ساختاریە بێ ڕابگری یانی بە کاتە ڕۆینە پێشەوە دوای ئەو match cut ە و ئەمانە ئەبێ ئێمە ڕابگرین کە بتوانین ئەو مۆنتاژە بەردەوامیەمان ببێت کابرا دەسێ با بۆ پەرداخێ پەرداخەکە هەڵەگرێ کات پەرداخەکە داوە دوای هەڵیگرێ ئەیخواتەوە تۆ پرۆسەکان پرۆسەی تەسویریە جوڵەکە یا ئەکتەکە بۆ دروستی بە من نیشانەدەی. لەو لای کە ئێمە شتێکی کەمان هەیە پێی ئەڵێن مۆنتاژی نابەردەوامی کە ئەبێتە چی؟ ئەبێتە jump cut ەکان یعنی تۆ jump cut ئەخەی یا چەند دانە گرتەت هەیە هیچ پەیوەندیەکیان لەگەڵ یەکتر نییە و تۆ بە چەسپاندنی ئەمانە هەوڵ ئەدەی concept ێکی نوێ بۆ من دروست بکەی یعنی چۆن؟ من دوایی ئەمە نمونەیەکە کە دوایش باسیەکەم نمونەی ئەمەیە کە تۆ ئێستا پەرداختێ هین باڵندەیەک نیشانە دەی کە ئەفرێ کات پیاوێک لە نێو سجنەکایەتی هەرچەند ئەمە جۆرێکی مۆنتاژی کێ دوای باسیەکەم بەڵام ئەمە نابەردەوامە ئەمە هیچ پەیوەندیەکیان بەیەکەوە نییە هەڵێڵم چی بەڵام concept ێکی نوێ مەفهومێکی نوێ مانایەکی نوێت خڵقاندووە. ئەمە پێڵێن چی؟ ئەڵێن مۆنتاژی نابەردەوامی. دوای ئەمە مۆنتاژێکمان هەیە پێڵێن مۆنتاژی ڕیتمیک، بەپێی مۆسیقا دانرێ. فیلمە موزیکاڵەکان زۆر کەڵکی لێ وەرەگرن، یا تۆ ئەتوانی لە فیلمێکی دێکومێنتاریشا باش کەڵکی لێ وەرگری. حەتا لە فیلمی سینەماییشا هێندێ شت هەیە کە ئەتوانین کەڵکی لێ وەرگرین کە دوایی لە بەشی فەسڵ مۆنتاژەکانە یا وەرز مۆنتاژەکانە باسی ئەکەم. ئەمە ئەبێتە چی؟ ئەبێتە مۆنتاژی ڕیتمیک، یانی لەسەر ڕیتمی مۆسیقاکە تۆ کاتەکانت ئەدەی. هەموو شتێک پەیوەندی ڕاستەوخۆی لەگەڵ ڕیتمی موسیقیەکەمان هەیە. کە ئەمەمان زانی یەک مۆنتاژی کە دێت بە ناوی مۆنتاژی métrique یعنی بە پێی میترە. ئەمە چییە؟ درێژی و کورتی گرتەکان بەلاتەوە گرینگن. ئا لێرە با ڕاوەستین باسێک لە ڕیتم و تێمپۆ بکەین. ڕیتم چییە تێمپۆ چییە؟ چون ئەگە ئەو دوانە نەزانین مۆنتاژی métrique تێناگەین چۆناو چۆنە. ڕیتم بە خێرایی گرتەکان ئەکوترێت. مەسەلەن من گرتەیەکم هەیە درێژە دوای ئەو 10 چرکەم داناوە گرتەی دوای ئەوە کەمە هەشت چرکە گرتەی دوای ئەوە کەمە پێنج چرکە گرتەی دوای ئەوە کەمە سێ چرکە ئەم ڕیتمە ڕیتمێکی تونە یعنی بە خێرایی خەریکە ڕوا ڕیتم تونە بەڵام بە پێچەوانەوە کە داینن ڕیتمەکەم خاوەکەمەوە. تێمپۆ چییە؟ تێمپۆ ئەو شتەیە وا لەناو گرتەکەی ئێوە ئەجوڵێ. هەر بۆیە ئەگەر ئەم دوانە تۆ بیزانی ئەزانی لە کوێ کاتەکانت بدەی. مەسەلەن کاتێک کۆمەڵێک خەریک خەڵک خەریکن بە یەکەوە شەڕەکەن تۆ ناتوانی تۆم تێمپۆیەکی زۆر زۆر تونت ببێت بەس ڕیتمەکەت خاو بکەی. ئەگەر تێمپۆکەت خەریکە خاوە بێتەوە ڕیتمەکەت خاوکەیەوە خۆشە بەڵام تۆ خەریکە شەڕەکە تازە گەرمە بێت تۆ خەریکی خاویەکەی ئەمن لەگەڵ یەک ناگونجێت بۆیە تێمپۆ ئەو شتەیە کە لە ناو گرتەکەی مینین ڕیتم ئەوەیە وا درێژایی یا کورتی گرتەکەمانە بەڵام ئالێدا یەک پرسیار دروستە بێت ئایا long shot و close-up یەک شتن؟ تۆ ئەڵێی من 10 چرکەم close-up داناوە دوای ئەوە ئەیدەم لە هەشت چرکەی long shot دانیشی قسەشەکەی ئەڵێ métrique ە و من ڕیتمەکەم خاو کردوەتەوە ئەسڵەن خاو نەبووەتەوە تند کردوەتەوە ئەسڵەن تون نەکرەوە خەریکی خاویەکەیەوە بۆ هەشت چرکەی long shot درێژترە لە چی لە 10 چرکەکەی close-up. بۆ؟ چون close-up تێمپۆی خۆی لە خۆیەوە لەسەرە یانی من بە حاڵ برۆم ئاوا لێ بکەم تێمپۆ ئەچێتە سەر لە نێو close-up بەڵام لە نێو long shot ئەگە نەفەرێک خەریکە دەستیشی ئاوا لێکە بەهۆی ئەوەی کە پانتایەکی زۆری بەتاڵ و fix ت هەیە ڕیت تێمپۆ لە خوارەوەیە ئەو تێمپۆیە نایەڵێ ئەو ڕیتمەیەکە و چاوی من خەریکە ئەگەڕێ لە ناو هینەکەتە هەر بۆیە تۆ ئەبێ بزانی گرتەی long shot 10 چرکەی گرتەی long shot لەگەڵ 10 چرکەی close-up زۆر جیاوازن. لە واقعا بێتە چی؟ لە واقعا خێراترە لە 10 چرکەی long shot ەکە. پەس کە زانیمان ئەمە چییە، ئینجا ئەزانین مۆنتاژی métrique پەیوەندی ڕاستەوخۆی لەگەڵ ڕیتم و تێمپۆی فیلمەکەتان هەیە. وا بێ بزانین لە کوێ خاویەکەینەوە لە کوێ درێژیەکەینەوە. یەکێ لەو گرتانەی ئێمە یەک شتمان هەیە گرتەمان هەیە پێڵن گرتەی پاساژ. گرتەی پاساژ گۆڕینی بابەتە، گۆڕی هەناسەدانە بە بینەر. تۆ کاتێک شتێک زۆر تون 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 خەریکی کاتە دەی لە جێگایەکە بینەر هیلاکت کردوە بێ ئەبێ پاساژێکی پێ بدەی. ئەو گرتە پاساژە خاوکردنەوەی ڕیتم و تیمپۆی ئێوەیە. کە لە سینەمای کلاسیک لە master shot ەکان کەڵکیان وەرەگرت. master shot ەکان یا گرتەکانی عام یا long shot ەکان یارمەتیدەر بوون بۆ خاوکردنەوەی لە واقع مەشهەدەکەی ئێمە. ئینجا با بڕۆین باسی مۆنتاژێکی کە کەین، مۆنتاژی tonal. مۆنتاژی tonal چییە؟ مونتاژی tonal پەیوەندی ڕاستەوخۆی لەسەر ڕەنگ هەیە، لەسەر تۆنالیتەی ڕەنگی هەیە. وەکو چی؟ وەکو وایە من لە ناو چیمەنێکم کامێراکە چێتە ناو چیمەنەکە کاتم داوە بە فەرشی ماڵەکە کە ڕەنگی سەوزی تایە هەڵەسێمەوە یعنی دوو دانە ڕەنگ بووەتە هۆی ئەوەی کە تێکەڵی یەک دروست کەم. مونتاژی دواییمان مۆنتاژی orthonal ە. مۆنتاژی orthonal چییە؟ مۆنتاژێکە کە لەسەر شەیئەکان، لەسەر شتەکان لە واقع کاتە درێ، یانی لەیەکچوونی لە واقع دوو دانە شت کە تۆزێک نزیکن لە یەک. وەکو چۆن؟ وەکو لەسەر گڵۆپێک، تەسویرەکەت گڵۆپێکە، کات هەمان گڵۆپە لەسەر شەقام دوربینەکە دێ، یانی لە واقع دوو شتن کە لە یەک ئەچن یا دوو شتن کە وەکو گرافیکی نزیکایەتیان لە یەک هەیە و ئەبنە هۆی ئەوەی کە ئەم دوو کاتە لە واقع بە یەکەوە بچەسپن. بەمە ئەڵێین مۆنتاژی orthonal. جیاوازە لەگەڵ tonal چون tonal وتمان وتمان لەسەر ڕەنگەکانە. ئێستا. کە ئەمەمان زانی ئەڕۆینە سەر مۆنتاژی لەیەکچوون. مۆنتاژی لەیەکچوون ئەمەیە کە دوو گرتە لە دوو شاید شوێنی جیاواز، لە دوو دانە پانتایی جیاواز، بەڵام وەکو باری مانایی لە یەک ئەچن و مانایەک بۆ مانای سووەمێک بۆ ئێمە دروست ئەکەن. وەکو چۆن؟ وەکو سەربڕینی مەڕێک کاتە درێت بەمەی کە خەریکە مەیانی شەڕە یا کاتە درێ بە کوشتنی کرێکارەکان لە شۆڕشەکان. ئەم دوو دانەیە ئەتوانێ پەیوەندییەک یا ئەڵێن لەیەکچوونێکیان هەیە کە مانایەک دروست ئەکا کە ئەتوانێ ئەم مانایە دروست کا کە حکوومەتەکان لە واقعا وەکوو ئاژەڵ ئەڕوانن بە کرێکارەکان یا بە خەڵکەکە. لە لای ئەم ئێمە ئیدی مۆنتاژێکی کەمان هەیە کە پێڵێن مۆنتاژی لە واقعا دژ یا متضاد، دژی یەکن. دوو شتن کە هەر وەکو مۆنتاژە لە یەکچووەکە وایە، جیاوازن لە یەک، لە دوو پانتای جیاوازن، بەڵام کە ئەدرێن لە یەک concept ێکی نوێ بۆ ئێمە دروست دەکەن. وەکو پیاوێکی قەڵەوت هەیە، تەسویرت گرووە، کاتێکەی بە پیاوێکی کز و لاغەر و ئەمانە. ئەمە ئەتوانێت مانایەک بۆ من دروست کا. ئەم پاڕادۆکسی سەرمایەداری و کرێکاری ئەگەر بتەوێت بەمە بیکەی زۆر بە ئاسانی ئەکەی، پێویست ناکا حیوار بێنیتە نێو کایە. دوای ئەمە مۆنتاژێکی کەمان هەیە کە پێڵێن مۆنتاژی leitmotif. مۆنتاژی leitmotif چییە؟ مۆنتاژێکە کە من ئەمەوێت لەسەر ئەمە باس کەم، مۆنتاژێکە کە لە واقع شتێکمان هەیە دەنگێکە یا ئەتوانێت تەسویرێک بێت کە لە نێو مەشەدەکەتا چەندین جار ئەمە دووپاتەکەیتەوە. بۆ ئەمانەوێ گرنگی بدەین بە بابەتەکە یا نا ئەمانەوێ دڵەڕاوکێ دروست کەین وەکو چۆن؟ وەکو ژنێک هەیە خەریکە لە نێو مەشەدێکە ئەترسێ خەریکە هەڵدێت ئێمە چەندین جار دەنگی قاچی قاتڵەکە کە بەدوایەتی و بکوژەکەی کە بەدوایەتی و دەنگەکە بڵاو ئەکەینەوە. بەمە ئەڵێین مۆنتاژی leitmotif بۆ دروستکردنی ترس بۆ هێندێ شوێن وەکو بەسامەت یا فرەکانس کەڵکی لێ وەرەگرین. یانی بمانەوێ گرنگی بدەین بە بابەتێک ئەتوانین لەم مۆنتاژە کەڵک وەرگرین. شتێک پەیتا پەیتا دووپاتی ئەکەینەوە. یا نەفەرێکە شتێک لەبەر چاوێتی چاوی ئەبەسێ زوو ئەو شتە دێتەوە بەر چاوی چەندین جار ئەم تەسویرەی پێ ئەدەینەوە بەم مۆنتاژە ئەڵێن مۆنتاژی leitmotif. دوای ئەمە مۆنتاژێکی کەمان هەیە پێڵێن وەرز مۆنتاژ. وەرز مۆنتاژ چییە؟ وەرز مۆنتاژ ئەمەیە کە تۆ فیلمێک خەریکی دروستەکەی بەڵام ئەمانەوێت کاتێکی زۆر بگوزەرێنین. کەسێک هەیە ژنێکی هێناوە مناڵی بووە ئێستا ئەمانەوێ پیریەکەی ببینین من ناتوانم ئەم پرۆسەیە تەواو درێژ کەم بۆیە یەک دانە مەشەد دروست ئەکەم کە بە یارمەتی transition ەکان تێپەڕبوونی زەمانەکان لە چەند دانە گرتا بە من نیشانەدا وەکو فیلمی گاوی توڕەی مارتین سکۆرسیزی. لە وەسەتی فیلمەکەیا ڕابێرت دینیرۆ بۆکسێرێکە لە وەسەتی فیلمەکەیا ئەمانەوێ پیری و ژیانی ئاساییەکەی نیشان دێت. یەک تەکان فیلم ئەڕوات و یەک دانە گوزەریکی تێپەڕینی زەمانی زۆر بە یەک دانە مۆنتاژێکی تون بە یارمەتی transition ەکان بە ئێمە نیشانەدا و دوای ئەو کات ئەڕۆینە تەمەنی پیریەکەی. ئەمە پێڵێن وەرز مۆنتاژ. مۆنتاژی دوای ئەومان مۆنتاژی counterpoint ە. مۆنتاژی counterpoint چۆنە؟ مۆنتاژێکە کە بە یارمەتی دەنگ یانی بە یارمەتی narration ە کە کاتەکان ئەڕواتە پێشەوە. چۆن؟ کەسە خەریکە narration ئەخێتەوە بە پێی ئەو گرتەکان هەڵەبژێرین و دایئەنین. بە پێی وتەکانە کە گرتە و تەسویرەکان هەڵەبژێری و ئەیچنین لە لای یەکتر. بەمە ئەڵێن مۆنتاژی counterpoint. مۆنتاژی دوای ئەومان مۆنتاژی داهێنەرانەیە. مۆنتاژی داهێنەرانە ئەتوانم بڵێم مۆنتاژە هۆنەرییەکەیە، ئەو مۆنتاژەیە کە editor ێک ئەگە بیزانێت و زۆر ئەتوانێت زۆر مەشهەدێک جوان بکات. هەرچەند دەرهێنەر شاید گرتەشی بۆ گربێ بەڵام ئەم خەریکە خوڵقێنەرە شتێکی نوێ ئەدا بە فیلمەکە. بەشێکی زۆر لە مەشهەدەکە ئەسڕێتەوە. و مانات بۆ دروست ئەکا و ماناکەت فیلمەکەت بۆ خۆشتر ئەباتە پێشەوە. نموونەت بۆ دێنم. گرتەیەکم هەیە لە کورسییەک خوێنی بەسەرا ڕژاوە. Cut، کامێراکە بەمە دەرەوە، نەفەرێک لە پشت درگاکە، کامێراکە بەمە دەرەوە. نەفەرە درگاکە ئەکا بە ترسەوە لە ژوورەکە دێتە دەرەوە. ئەمە داهێنەرانەیە، بەشێکم لێ سڕیوەتەوە، کێ کێی کوشتووە، چۆن کوژراوە، بە چی کوشتوویەتی، ئایا ئەمە بکوژەکەیە، بکوژەکە نییە، تماشا خەریکم جیهانێک لە پرسیارت بۆ دروست دەکەم، بەڵام ئەم جیهانە پرسیارە داستان بۆ تۆ خۆش ئەکات، چون وڵامێکیشی تا حەدێک تیایە، چون ئەزانین ئەو پیاوە پەیوەندییەکی لەگەڵ ئەو کوشتنە هەیە. پەس ئەمە ئەڵێین edit ی داهێنەرانە. ئێمە edit ێکمان هەیە یا مۆنتاژێک پێڵێن مۆنتاژی موازی. مۆنتاژی موازی ئەمەیە کە دوو دانە بابەت بە parallel لەگەڵ یەکتر خەریکن edit ئەکرێن. یانی نەفەرێک خەریکە هەڵدێت یا لە نێو بانک خەریکە دزیەکە لەو لاوە ئێمە سیارەی پۆلیس ئەبینین خەریکە دێ cut بۆ ئەم cut بۆ ئەم cut بۆ ئەم cut بۆ ئەم بەم شێوازە ئەتوانێ edit ێکی موازی بێ حتا ئەتوانێ پەیوەندیشیان بە یەکەوە نەبێ ئەم دوو شتە یانی دوو شت بن لە دوو پانتای جیاواز. ئەمەشمان کە زانی ئینجا ڕۆینە مۆنتاژی یەکتربڕ یا متقاطع. مۆنتاژی یەکتربڕ چۆناوچۆنە؟ دوو کەسن لە دوو شوێنی جیاواز یا ئەتوانین بڵێین دوو بابەتن لە دوو شوێنی جیاواز کە خەریکە یەکتر ئەبڕێ. وەکو ئەوەی کە من ئێستا بە تەلەفونی لەگەڵ نەفەرێک لەولاوە بە تەلەفونی قسە ئەکەم cut بۆ من cut بۆ ئەو. ئەو دوو cut ە ئەتوانێ یەکتر خەریکن ئەبڕن شوێنەکان خەریکە یەکتر cut ئەکەن یەکتر قەتەکەن هەڵێڵم چی؟ یا نەفەرێک ئەوێ بێتە ناو دوکانێک هێندێک کەس لە دەرەوە بەری ئەگرن هێندێک کەس لە ژوورێ ئەم ژوور و دەرەوە کە تۆ خەریکی بە شێوازی متەقاتی لێ بە شێوەیە یەکتر بڕ خەریکی زوو زوو مۆنتاژێکی و کاتیەکەی ئەتوانێت هەم ڕیتمی فیلمەکەی تۆ خۆش بکات هەم ئەتوانێت لەواقع دڵەڕاوکەیەکیش وە ئیسترێسێکیش بۆ ئێمە دروست بکات. دوای ئەو ئێمە مۆنتاژێکمان هەیە پێڵین مۆنتاژی زهنی کە هین دەروونیە. ئەم مۆنتاژە مۆنتاژێکی ڕۆشەنبیرانەوە دیالیکتیکیە. مۆنتاژێکی ڕۆشەنبیرانە یا دیالیکتیکیە بە چ مانایەک؟ بەو مانایەی کە لە یەکدانی دوو دانە گرتە تۆ مانا ئەخوڵقێنی. من پێشتر باسم کرد نموونەی چییە؟ نموونەی ئەمەیە کە یەک نەفەر کۆترێکە کە خەریکە ئەفڕێت و لە ناو سجنا نەفەرێک لە نێو سجنایە. ئەمە مانایەک بۆ من دروستەکە مانایەک دروستەکە کە یەک نەفەر هەیە و یا چاوەڕوانی ئازادیەکە یا مەیلی و یا هیوایەتی ئەمەیە کە بە ئازادی بکە یا لە دەروونیە چاوەڕێی ئازادیەکە و بیر لە ئازادی ئەکاتەوە. مۆنتاژی دوای ئەومان مۆنتاژی overlapping ە. مۆنتاژی overlapping چییە؟ تماشا ئێمە یەک دانە ڕووداومان هەیە ڕووداوەکە درێژ ئەکەینەوە. یانی چی درێژی ئەکەینەوە؟ یانی ئەمەی کە شتێک ڕووی داوە بەڵام من هەر ئەو گرتەیە دێنم لە ئەوەڵەوە دووپاتی ئەکەمەوە لە جێی ئەوەی کە لە slow motion وانە کەڵک وەرگرم یا لە شوێنێکی کەوە هەر ئەو ڕووداوە لە سفرەوە نیشانە دەمەوە. وەکو ئەوەیە سەیارەیەکە تەقێ سەیارەکە تەقیوە ئاورەکەی چووە بۆ هەوا cut کامێرام بردووەتەوە لا سەر لە نوێ تەقینەوەکە نیشاندەم کامێرام بردووەتەوە لە سەر لە نوێ تەقینەوەکە نیشاندەم یا بەشی تەقینەوەی ئاخرەکەی ئەو ئاورەکەی دائەنم بەمە ئەڵێن overlapping. هەڵێڵم چی؟ بۆ ئەمەیە بۆ چییە؟ بۆ ئەمەیە کە بڵێم ئەم ڕووداوە چەندێک گرینگە نامەوێ لێی بگوزەرم بۆیە ڕووداوەکەت بۆ درێژەکەمەوە. ئینجا مۆنتاژی دوای ئەو flash cutting ە. Flash cutting چییە؟ تۆ هێندێک گرتەی کورت ئەچەسپێنی بەیەکەوە تون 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 cut ی پێتی. ئەتوانێت لە فەسڵ مۆنتاژیشا کەڵک لە flash cutting وەرگری. هاڵی ئەڵێم چی؟ و ئەمە هێندێک گرتەی وردن کە بە دوای یەکتردا دێن و کۆتاییان مۆنتاژی سەمبولیکە. مۆنتاژی سەمبولیک چییە؟ مۆنتاژی سەمبولیک تۆ لە هێندێک گرتەی مانابەخش کەڵک وەرەگری، وەکو ئەمەیە کە زەنگوڵەی کلیسایەک تێیە وەکو سەمبولی دینی کاتی ئەدەی لەوەی کە پیاوێک مەسەلەن لە شوێنێکایە و گوناحێکەکە یا کارێکەکە ئەمە مانایە ئەگەیەنێ کە لە ژێر سەمبول لە ژێر ئایینی مەسیحیە تا نەفرێک خەریکە تاوانێک ئەنجامەدا هەڵێڵم چی یەکێ لەو کەسانی کە زۆر کەڵکی لەمە وەرەگرت تارکۆفسکیە تارکۆفسکی زۆر جار لە فیلمەکانی ئەم کەڵکە وەرەگرێ ئەمەی کە زەنگوڵەکەی مەسیحییەکان یا هین کنیسەکان ئەکەوێت شەڕ دەست پێکات و cut ئەدات بۆ دوو جیهانی شەڕ ئەمەی کە ئایین نەماوە شەڕ دەستی پێکردوە ئایین و ئەخلاقیان نەماوە دەست پێکردوە ئەمە بەشی مۆنتاژەکانی. ئێمە بوو. ئینجا بەشی کاتەکانە. من زۆر بە کورتیس هەوڵەدەم بەشی کاتەکانتان بۆ باس کەم، بەڵام ئەمەتان لە بیر نەچێ بۆ گۆڕین، منە بۆ ئەمە پێشتر باسم کردە، بۆ گۆڕینی کاتێک بۆ کاتی دووەم، دڵ تکاتان لێ ئەکەم مەگەر ئەمەی کە کاتەکەمان میحوەری بێ، ئەنا 30 تا 40 دەرەجە گۆشە بگۆڕن و نەماکەش حەتمەن بگۆڕدرێت. ئەمما بێڵم بە ئەمە باس کەم، ئەمە ئەمە زۆر بە کورتی باس ئەکەم و جا ئەڕۆمە سەر کاتەکان. ئەم دوانە حەتمەن هین کەم، بەڵام جاری وایە هەڵەیەک ئەکرێت close-up ێکیان گرووە لە کەسە خەریکە بیرەکاتەوە، هەر لە خۆڕا کاتیان داو close-up ێکی کەش لێرە هاتە، من نازانم ئەمە چۆناو چۆنە. ئەڵێ 30 دەرەجە گۆشەکەشم گۆڕاوە، بەڵام هیچ پێویستم بەوە نیە، چون زانیارییەکی نوێ من بە بینەر نادەم، یانی کاتەکان ئەبێ زانیارییەکی نوێشی تێدا بێت و دواییشا ئەڵێن چی؟ حسی پلانەکەش ئەبێ ڕابگرن. یانی جاری وایە پلانەکە خۆشە بەڵام ئیتر کاتیە کات بدەی. هیلاکی کردوم، ماندووی کردوم، شەکەتی کردوم، کاتی بدە. جاری وایە نا بە پێچەوانەی ئێستا ماویەتی زانیارییەکە بە گشتی لە نێو گرتەکە نەدراوە بە بینەر، هاتووە کاتی داوە. یانی ئەمانە هێندێ بابەتن تکایە تۆ وەکو مونتێر ئەمانە ڕا ڕابگرە یا ستایل تۆی کە ستایلی فیلم ناناسی ناتوانی هەر کاتەکانیشت دروست بێت یعنی تۆ ئەتەوێ فیلمێک دروست کەی فیلمێکی شاعرانە دوایی هاتووی ڕیتمێکی تتتتت خێرا داوە یا flash cutting دا نایخوا سو سینەمای شاعرانە ناتەڵەبێ سینەمای شاعرانە داوە لە گرتەی درێژی تۆکە پس ستایل بناسە ئینجا ئەمانەی کە باسمان کرد زانیاری نوێم پێ بدە لە کاتەکان کە ئیگۆڕی و دوای ئەو ئەوانەی کە باسمان کرد 30 بۆ 40 گۆش 30 بۆ 40 دەرەجە گۆشەکە بگۆڕە و دوای ئەو گرتەکە نەماکەشی بگۆڕ. ئینجا بێمان باسی کاتەکان بکەین. وتمان کاتێکمان هەیە پێڵێن کاتی متقاطع، لە مۆنتاژی متقاطعەکەشا بوومان. لێرەش کاتێکمان هەیە بە ناوی کاتی متقاطع هەر ئەو کارە ئەکا. یانی دوو نەفەرن کە بە تەلەفۆنی خەریکن لەگەڵ یەک قسە ئەکەن، یەک دابڕن، یەکی لەولا یەکیش لەملا خەریکە بە یەکەوە لە واقع قسە ئەکرێت و یەکتر خەریکن ئەبڕن. ئێمە یەک کاتمان هەیە پێڵێن کاتێک کە لە بەردەوامی جووڵە هەیە. ئەم کاتە زۆر گرینگە زۆر جاریش لە فیلما ئێوە بەرتان ئەکەوێت کەسێکمان هەیە لە ناو گرتەکە ئەڕواتە دەرەوە ئینجا لە گرتەی دووەمە ئەیهێنینەوە پێم با بزانین ئەمە چۆنە ئەمە کاتێکە کە لە بەردەوامی جوڵا هەیە کەسێکمان هەیە لە لای چەپەوە ڕاستەوە چووەتە دەرێ لە گرتەی دوایمە ئەبێ لە ڕاستەوە بێتە ژوور لە چەپەوە بێت ئەگەر لە ڕاستە ڕوا لە چەپەوە بێتە ژوورە بەڵام هێندێک بابەتمان هەیە ئەمە ئەمە لە حازکەن تۆ ئەتەوێت بینەر بە کاتەکەی تۆ نەزانێ چیەکەم کاتێک کە خەریکە بەرەو دەرەوە ئەڕوا تەواوی لەشی مەبە دەرەوە لە گرتەکە نیوەی بێڵەوە لە کاتی دووەما هەر بەو جۆرە نیوەی بێنە ژوورێ ئینجا تەواوی درێژە حەرەکەتەکە با بڕوات. یانی وەختی ئەم دوانە بە یەکە چەسپێنی تەسەورێکی یەک گرتەیە ئەو کاتە نابیندرێت. بەڵام جاری وایە دەرهێنەر هەڵەیەکی کرووە یا تۆی editor خەریکی هەڵەیەکەکەی. pan ێک کراوە لە گرتەی یەکە لە گرتەی دووەمیش هەر pan ێکت هەیە ئەم دوانە تۆی بەیەکەوە بچەسپێنی هەرچیش لە یەکە دێ خۆش دەرنایەت. دوای ئەڵێ وەڵای دەرنەهات یا دەرهێنەر گلەیی ئەکا ئەڵێ بۆ نەتوانی ئەمانە ناتوانی یا شتێک تماشاکەم براکەم یا خۆشەویستی عزیز ئەمە بزانە لەم جۆرە تەنها لە یەک جێگا من pan ئەتوانم بکەم کە جوڵەی ئەکتەرەکەم لار بێت یعنی بەخواری بێت بەرەو کامێراکە یا بەخواری لە کامێراکە دوور کەوێت ئەگەر لەسەر یەک هێڵ خەریکە ئەڕوا دوو دانە pan بەیەکەوە زۆر ناخۆشە سەس بێ بۆیە لێرانە دەرهێنەر ئەبێ ئەمەی ڕاگرت بێ گرتەی یەک دەبێ fix بێت گرتەی دوو دەبێ جوڵەی pan ەکە بێ ئا لێرانەیە کە من ئەتوانم کاتێکی خۆش و دروست دەربێنم ئەگەر هەردووکی pan بێ بۆ من ناچەسپن بەیەکەوە و ئەم گرتەیە گرتەیەکی دروست نییە. بڕۆین بۆ کاتی سووەم. یەک دانە کاتمان هەیە پێڵێن کاتی cutaway. Cutaway چییە؟ ماسیگرێکمان هەیە لەسەر قایەقەکە، تماشاکە بە دەرەوەی خۆی خەریکم، بە دەرەوەی بابەتەکە ئەڕۆم کاتێکە دەم. کاتێکە دەم بە ماسییەک کە لە نێو ئاوەکایە. بەم ماسییە، بەم کاتەڵم cutaway. هەڵێڵم چی؟ Cutaway چەند یارمەتی بە ئێمەدا؟ یەک، بۆ ئەمەی کە بتەوێ هێڵی 180 بشکێنی بەبێ ئەوەی کە بینەر پی بزانێ هەرچەند پی ئەزانێت بەڵام cutaway یارمەتی دەرتە ئەمە یەک. دوو. کاتەوەی ئەتوانی یارمەتی بە تۆ بدا بۆ دروستکردنی flashback ەکان. چۆن؟ من ماسیەکە ئەبینێت پیاوەکە لە POV کات ئەدا flashback ێک لێ ئەدات بۆ ڕابردووی و ماسیەکی کە لە شوێنێکی کە نیشان ئەدات ئینجا ڕواتە ناو flashback ەکەی. مەسەلەن لەگەڵ ژنەکەی لە نێو قایەقەکە بوون یا نا لەگەڵ ژنەکەی لەبەر aquarium ێکا بووە ماسیەکیان دیوە. یانی ئەو کاتەوەی ئەتوانێ یارمەتی ئەوەشت پێدا. سێ ئەتوانێ چەیتا کات بێ بۆ تۆ. یانی چی؟ یانی من ماسیەکە ئەبینم کات سەر سفرەیەکە ماسیەکی برژاوی لێیە پیاوەکە لەو پیاوە خەریکە و ماسی ئەخوا تەماشا من زەمەنێکم دابڕاوە کاوێرێکم کردوە لایەک لە زەمەنەکەم بڕیوە پەس کاتە ئەوێی یارمەتیت ئەتوانێ بدا بۆ گرتەکانی دوایی تۆ بتوان سێ چوار یارمەتیت بدا. دوای ئەو ئێمە کاتێکی کەمان هەیە پێڵێن کاتی نامەرئی. کاتی نامەرئی چیە؟ کاتی نامەرئی یارمەتیدەرن وەک transition ەکان. وەک چۆن؟ دارێک تەیە خەریکی بە traveling کەسێک تێ ئەڕوات ئەڕۆیتە پشت دارەکە لەو بەرەوە دیتە دەرەوە پانتا و فەزا تەواوی گۆڕیوە. یانە سەیارەیەک خەریکە ئەڕوا من ئاوا ڕام کردوە لەگەڵ سەیارەکە خەریکە گرتەکەی من ئەگۆڕدرێت. یانی خەریکە لەگەڵ خۆی خەریکە وەک وای پێک خەریکە جەهانەکەت بۆ ئەگۆڕی. کاتی نامەرئی هەرچەند نمونەیەک بینینەوە زۆر باش فیلمی پەتی یا تەنابی ئاڵفرێد هیچکاک پڕە لە کاتای نامەرئی. بۆ ئەمەی کە ئاڵفرێد هیچکاک ئەیویست بڵێ من یەکگرتەیی گرتمێ یا نەیویست بیڵێ حەوڵی ئەمە بوو فیلم بە تۆ نیشان دا یەکگرتەیە بەڵام چون هەڵقەی negative ەکان 20 دەقەی زیاتر ناگرت مەجبور بوو کاتێک بدا وە کاتە نامەرئیەکان کڵاوەکان بوو کامێرا چوە ناو کڵاوەکە لە کاتێک negative ەکان نەگۆڕی لە ناو کڵاوەکەوە هاتەوە تر کاتێکی نامەرئی بوو بۆ ئێمە. دوای ئەو کاتێکی کەمان هەیە پێڵێن چەیتاکات چەیتاکاتەکان گوزەری زەمەنە یعنی زەمەن و location بۆ ئێمە ئەگۆڕن شوێنەکان کاتایەکی خێران کابرایەکە تەورێک لە هەورێک لە دارێکەدا کات دارەکەی بەسەر شانەوەی بە کۆڵانایەک خەریکەی بە کات درگای سۆمپاکە کاتەوە دارە خاتر ئەم کاتانە پێڵێن چەیتاکات یا کاتی یوسپڵەنگی خەریکن ئەپەڕین خەریکن بەشێک لە ئەو پانتایەی کە قەرارە بە تۆ بوترێت خەریکە تێی ئەپەڕێنێ تۆش ئەزانیت دارەکەی هێناوەتەوە ماڵەوە بڕیویەتی و خستویەتی سڵپاک بە ماڵێن چەیتە کات کاتێکی کەشمان هەیە کاتی موازیە کە پێشتر لە مۆنتاژی موازیە باسمان کرد کات هەیەکن کە ئەتوانێ وەک کاتی متقاطع یا یەکدابڕ لە واقع یارمەتیدا دوو نەفەر یا دوو دانە بابەتن کە یەکتر خەریکن ئەبڕن ئەتوانن پەیوەندیان بەیەکەوە بێ ئەشتوانن پەیوەندیان بەیەکەوە نەبێت. کاتێکی کەمان هەیە نێوی jump cut ە. Jump cut چیە؟ تۆ یەک گرتەت هەیە لە بۆسەتەکە بڕیوتە بۆ ئەمەی کە بتەوێت گوزەرێکی زەمەن نیشان دەی بۆ ئەوەی کە بتەوێت زەربەیەک وارد کەی. هەڵێڵم چی؟ Jump cut ەکان ئەو یارمەتیانە بە ئێمە ئەدات یانی لەواقە پەڕینێک دروست ئەکات. بەڵام. ئێمە یەک شتمان هەیە وەکو jump cut عەمەل ئەکات پێڵن کاتی میحوەری یا لەسەر یەک هێڵ ئەڕواتە پێشێ لە بیرتانە ئێمە باسمان کرد وتمان 30% یا 40% گۆشەکە بگۆڕە بەڵام ئێستا من دەمەوێت کاتێک لێدەم کە گۆشە ناگۆڕم full shot ێکم هەیە ئەڕۆمە medium shot ێک ئەڕۆمە close-up ی لەسەر یەک هێڵ چوومەتە پێش ئەمە بۆ ئەم چەکوشی کردن یا بۆ زەربەیی کردنی کاتەکەیە بۆ ئەمەی کە بڕۆمە ناخی کەسەکە و بۆ ترس یا کەسێک کە ترساوە یا کەسێک بمەوێ هاوسۆزیەک دروست کەم ئەتوانم ئالەم کاتەش کەڵک وەرگرم وەکو jump cut ەکەیە لە واقع بەڵام jump cut یەک دانە گرتەیە لە وەسەتا بڕیومە کابرای خەریکە ڕوا بڕیومە ئەلێرەوە ئەوجا ڕوا وەسەتە پەڕیوە. ئینجا کاتێکی کەمان هەیە پێڵێن کاتی زەربەیی. کاتی زەربەیی چییە؟ لە جێگایەکی زۆر قەرەباڵغ دێمە جێگایەکی ئارام یا بە پێچەوانە. مەسەلەن کابرا خەریکە خەوە بینێت کاتم داوە لە پڕ داچەڵەکی لە خەو. ئەم کاتە پێڵن کاتی زەربەیی. یانی خەریکە زەربەیەک لە بینەر ئەدەی یا نا شەڕێک خەریکە ڕوو ئەدات دوو نەفەر خەریکن لە یەک ئەدەن کات مناڵێک لە گۆشەیەک خەریکە مەسەلەن خەریکە کایە ئەکات ئەم کاتە کاتێکی زەربەیە یعنی ئەتوانی یاریدەدەر بێ بۆ خاوکردنەوەی لە پڕێکە یا بۆ ئەمەی کە شتێک لە پڕێکە خێرا بکەین مەسەلەن پیاوێک بە ئاس ڕاوەستاوە. لەپڕ ئاوڕە داتەوە دەسێک دێ بەرەو دموچای ئەو دەسە ئەتوانێت کاتێکی زەربەیی بێ بێتە ناو هین کاتەکەی مە ڕەش کات. کاتێکی کەمان هەیە پێڵێن کاتی ئێڵوجی. کاتی ئێڵوجی چییە؟ لە واقع پێڵێن overlap کردنی دەنگ. ئێمە چۆنە دوو نەفەر بەیەکەوە قساکەن نمونەی هێنەوە بەشێک لە دەنگی نەفەری دووەم یا نەفەری ئەوەڵ ئەکێشینە ژێر ئەمیکە بۆ ئەمەی کە پانتا دروست کات بۆ ئەمەی کە ئێمە تەسەور کەین لە یەک شوێنان پێڵێن L یا G یعنی یا بەشێک لەم یەکە کێشمە ژێر دوو یا دووە کێشمە ژێر یەکەکە بەڵام بێن با لەسەر ئەمە قسە بکەین پێش. یەک شتان لە بیر نەچێ وەختێ ئێمە لە یەک دانە پانتاین وە medium long shot ێکمان هەیە و ئەڕۆینە جیاکردنەوە و دوو نەفەر خەریکن بە یەکەوە قسە ئەکەین و لە L و G کەڵک وەرەگرین ئا لێرانەدا ئەبێت دوای چوار پێنج جار کە ئەمە ئەکەین بینەوە long shot ەکە چون بینەر نایزانێ بەڵام L و G یارمەتی بۆ ئێمە ئەدا کە فەزاکە یا پانتاکە بۆ ئێمە یەکدەست بێت. یانی ئەو یاریدەدەرییە بۆ ئێمە ئەکات کە پانتایەکی یەک دەستمان بێت. تکایە لە وەسەتی قسەکان مەیبڕن ئەم شتانە، مەگەر ئەوەی کە بمهەوێت شەڕێک دروست کەم لە بەین ئەم دوو کەسە. لە یەک جێگاهایەکشا ئەتوانم بیبڕم کە reaction دانم. L و G پانتا بۆ من دروست ئەکات. بەشێک لە دەنگی بە ماوەی یەک چرکە، زۆریش نا، یەک چرکە، ئەیکێشمە ژێر دەنگی ژێر دموچاوی نەفەری ئەوەڵەکە و حیوارەکە بە نەفەری دووەم درێژەی پێ بدات و بیڵێ. باسێک لە کاتێکی کەمان هەیە کە پێڵێن کاتی transition ەکە. هەرچەند ئێستا زۆر کەڵک زۆر کەس ئەڵێ کەم کەڵکی لێ وەرەگیرێ بەڵام کەڵکی هەر لێ وەرەگیرێت. fade ەکانن، پۆستمۆدێرنەکان دێن بە لای ئەمانە چون ئاوڕێک لە سینەمای کلاسیک ئەدەنەوە، iris ەکانن، fade ەکانن، wipe ەکانن، dissolve ەکانن و ئەمانە. Fade یاریدەدەرە بۆ ئێمە بۆ ئەمەی کە فەسڵ یا وەرزێک لە فیلمەکەمانی پێ بگۆڕین. گوزەری زەمانیشمان پێ نیشان ئەدەن. بەڵام dissolve یا دیزالۆی پێڵن یا dissolve کە محاورەکەی خۆمان ئەڵێین dissolve، dissolve کردن بۆ ئەمەیە کە زەمان وەک شوێن بگۆڕین. ئەمما یەک شت لە dissolve با ئێمە ڕاگرین، باسی fade یش ئەکەمەوە، ئەمەی کە تکایە لە یەک چرکە با کەمتر نەبێت، چون ئەگەر کەمتر بێ ئەبێتە کاتی مەشهود، یانی کاتێک کە خەریکم ئەیبینم و جوان نییە. ئەبێتە هەڵە. لە یەک چرکە ئەگەر زیاتر بێت ئەبێ حەتمەن لە تەسویریشا بیری لێ کرابێتەوە. بۆ؟ چون ئەوە وەک گرافیک ئەبێ دروست دەربێت. چون ئەوانە expose ئەکرێ یانی ئەکەونە سەر یەک. هەر بۆیە ئەبێ ئەمە لەحاز کرابێت. بەڵام fade ەکان fade ەکان بۆ ئەمەیە کە بتەوێت یەک دانە فەسڵ بگۆڕی یا فیلمەکە دابەش کەی بە چەند دانە فەسڵ یا وەرز ئەتوانی لە fade ەکان کەڵک وەرگری ئەتوانی بۆ تێپەڕینی زەمان کەڵکی لێ وەرگری و یا جاری وای ئەتوانی لە فۆرمێک کەڵکی لێ وەرگری بۆ ئەمەی کە ترسێک لە ناو شوێنەکە دروست کەی وەکو هێندێ لە فیلمە پۆستمۆدێرنەکان هەن کەسێک دائەنن لە چەند گۆشەوەی گرن هەر جارێ fade ی ئەکەن و ئەڕۆن بۆ نەفەرەکەی دیکە. ئەمە ئەزانم باسی edit باسێکی زۆر قوڵە و ئەبێ زۆر زیاتر لەمانە باسی لەسەر بکرێت، بەڵام ئێمە هەر ئەونە دەرفەت لەبەردەستمانایە کە بە خێرایی ئەم شتانە باس بکەین کە ئێوە بتوانن کەڵکی لێ وەربگرن. هێندێک بابەت هەیە ئێوە تکایە ئەمەتان پێ بڵێم وەک editor ێک تکایە ئەمانە ڕابگرن. ئەمەیە کە هەرچەند دەرهێنەر خوڵقێنەرە بەڵام دەست دەستان ئاوەڵا بێ و مەترسن. هونەری editor لە حەزف کردنە لە سڕینەوەکانیەتی نە لە شت دانانی. چەند دانە شت بیری لێ بکەنەوە کە ئەو جێگایانەی کە ئەزانن چیرۆکەکەتان لێ خراپەکات تکایە بیسڕنەوە لای بەن. هەرچەند دەرهێنەر ئەتوانێت قسەی کۆتایی بکات بەڵام ئەتوان قانعی بکەن. زۆر شت هەیە ئەتوانێت هەڵە بێ لە نێو فیلمەکە. تۆی editor دەستت کراوەیە. بەم وشەیە من کۆتایی پێ دێنم. هونەری سینەما و هونەری editor ئەمەیە شتە زیادیەکان لە فیلم بسڕێتەوە نە شتی زیادی بە فیلم بچەسپێنێت و بلکێنێت. دەستان خۆش بێت و لەشتان خۆش.